פעם בחרבית, להולי פישן גאקית, בומן בסקה, אמא דקאי דקן שון ברריו אלשן, אמן ג'י פישן גאקית שיה, דיארטרין או צ'לאחיאני, כאם רוהן, צ'ין לפישן גאקית פעם. محمد بعني تو بینر و بسر روداویش باش لیرا لهولی پیشانگاین و دولتی هولیر سیمین بو سیمین سالا گورترین پیشانگای تکنولوژی لسر استی عراق و هرمی کردستان بره و دچت و خود همجرد پیدا 150 کمپانیا 150 و 152 کمپانیا بگشتیش جماریان 180 یعنی با کمپانیا کن و پروژه بچوکا کن لیرا لم هولی پیشانگاین و دولتی هولیر کلسی ولاتی جاواز و احاد تونو بشداری دکن لیر نویترین تکنولوژیا کان دخن رو پیشکش به همو کسان دکن که دینو خوازیارن لنزیکا و بی بی نو سدانی پیشانگا دکن لیر امان جی پیشانگا که محمد من زیاتر لبرز فرهنگ برادوستی که برزیان او گنجه که رخری پیشانگا خوان بیرو که های تکسا لو ده پرسم پیش هموشته که فرهنگ بینی تان باز چون دلخوشی ده بینی های تکس ده بیرو که کودستی بکر است او همو خلکا خریکن پیشانگا که اول گورت اکید پیام خان بخیر بن اکید دلخوشین و پیشانگای های تکس بسیم سال لسریک سرکوت نکو نجاح که زور باشی به خوی دیتیه و سال و سال برای او پشتونه که زور باشی به خوی دیتیه سال یکم تقریبا 6 لبو 7 کمپانی بجداری کرد سال دوم نزدیکی 100 کمپانی یک بجداری کرد او سال سروی 180 بجدار بو بگشتی همانه سو او پروسسه او برای او پشتونه و ترکیز خسنه سر هم عراق هم ولاتانی داره ولا سر هولیر ولا سر پیشانگای نو دولتی های تکس اکید زید خوشی هموانه اگر بپرسم بو هولیر بو لهولیر ام پیشانگای لم شوی دکره و امانستان چی ایول های اکید بخوی حل بجارنی هولیر لبروی لروی امنیه و لروی برو پیشتونی آبوریه و شوینه که زور گنزه و بو کرنوی او پیشانگای بزگلو دتوانن هولیر هبه که لبینی ولاتانی دراوسه و لبین عراقیش دتوانن زور اگر برای کی بکار بهندره دتوانن زور استفاده لب کینو بکینه درگاه بو همو عراق بگره بو بغداد بو بصره بو وسط جنوب عراقیش لو استفاده لب کین و کو گیتک زورترین دهنان و شرکاتی دروی تکنولوژی بهنینه کردستان و لهولیر و روبروی ناوچکان دیکان کینه و چهار روز تا ایو امانستان چیل تانو چی تان لسکه؟ چهار روز پیشانگاه که پر اکتیویتیه پر چالاکیه کنفرانسی که تورنومنتی گیمینگا هلبجارنی چندها پروژه فند کردنی چندها پروژه و چند شرکات کن حکومت حکمت عراق همویان لیره بجدارن آمان زلو پیشانگای رخستنی بلین نتورکینگ لبینی شرکات کانو لبینی کرتی تایبت و لبینی حکمت و لبینی جامعات کان شتێک گەنجەکان زۆر حەزەکەن گەنج بەعام حەزی لە تەکنەلۆژیای گەنجی ئێستا ئینجاش لەگەڵی ئەوەدا دەبینی کۆمپانیا زۆر گەورە لێرە هەن ئەو فەریان لەگەڵ خۆیان هێناوە بۆ گەنجەکان بۆ نمونە بتوانن کاریان دەستکەوێ ئەو گەنجانەی کە شیا و گونجاون بۆ کۆمپانیانە ئەکید 152 کۆمپانی ژمارەیەکی زۆرە ئەکید بەدوای گەنج دەگەڕێن بەدوای سکیڵی نوێ دەگەڕێن چونکە تەکنەلۆژیاش شتێکی گەنجانەی نوێیە زۆربەی گەنجەکانمان ڕووی تێکردیە ئەکید شرکات زۆر هەیە ئۆفەریان هەیە پار ساڵ چەندین شرکات چەندین کەس هەبوون لەڕێی پیشانگاکە ئیشیان دەستکەوت چەندین شرکات عقدیان کرد لەگەڵ حکومەت چەندین شرکات لە بەینی یەکتری عقدیان کرد سب ئەکید یعنی وەکو هەلی کار وەکو چانس لەبوو بینی کۆمپانیاکان بینی حکومەت و بینی پرۆژەی بچووک چەندین مستەثمر چەندین وەبەرهێنەر پرۆژە گچەکانیان فند کرد و پارەیان پێدان و گەورەیان کرد و ئێستا چەندین پرۆژە بوونەتە کۆمپانیا کە پارساڵ بەشداریان کرد لە پیشانگاکە سپاس کاک بەرەنگ سپاس بەرەنگ برادەستی کە بەڕێزیان ڕێخەری ئەم پیشانگایان محەممەد من هەندێک دیمەنی ئەو شوێنەکان کۆمپانیاکانت پیشان دەدەم لێرە ئەوە بڵێم کە جیا لە پیشانگاکە کۆمپانیاکان کە لێرە خەڵک دێن و دەیانبینن کارەکانیان و هەموو ئەو بەرهەمانەی کە هەیانە لە پەراوێزی
پێشانگاکە هەموو ڕۆژ کۆمەڵەی پانێل بەڕێو دەچێت. هەر بۆ نمونە ئەمڕۆ دوو پانێل هەیە. پانێلێک بە ناوی ڕێگەی بەرەودەیەکی دیجیتاڵی، هەروە پانێلێک بە ناوی دروستکردنی ترێند هێزی ژمارەکان. ئەمانە هەموو چالاکی دەبن. لێرە ڕۆبۆتی زۆر مۆدێرن دانراون، هەموو ئەمانە سوپرایزی پێشانگایی های تێکسی ئەم ساڵ دەبن. هەڵبەت ئەوە بڵێم بڕیارە تاوەکو چەند خولەکێکی دیکە پێشانگاکە بە فەرمی بکرێتەوە، ئەمە بۆ چوار ڕۆژ بەردەوام دەبێت تاوەکو سیمانگ هەموو خەڵک دەتوانن لە کاژردەی بیانی بۆ حوتی ئێوارە بێن و لێرە کۆمپانیاکان. تەنانەت ئەوە بڵێم حکومەت هاوەهەنگی ئەم پێشانگایە لەگەڵ حکومەتیشە زۆر بەهێزە. لێرە دەبینیم ستیجی و هەروەها شوێنی تایبەتی فەرمانگەی میدیا و زانیاری، فەرمانگەکانی حکومەت بەشێکی هەرز، تەنانەت وەزارەتەکان، وەزارەتی ناوخۆ، وەزارەتی ئیدارەی، هەموو ئەوانە لێرە هەیە. پێشانگاکە بە ئامادەبوونی کۆمەڵی خەڵکی بەرپرس، هەروەها خەڵکی تایبەتمەند بە بابەتی تەکنەلۆجیا و زانیاری و بەڕێوەبەری کۆمپانیا گەورەکان. تەنانەت بڵێم کۆمپانیا هەیە لێرە بەڕێوەبەریان لە وڵاتانی دیکەوە هاتون کە کۆمپانیای زۆر گەورە. هەمووان پێشانگایی های تێکس دەتوانن لە چوار ڕۆژەشتی زۆر سەرنج ڕاکێش بێنن. پەیام سەرباز هەر بژی سوپاس بۆ زانیارەکان.